بەهۆی ئەو شەپۆڵە بەفر و بارانەی کەوا سنووری قەزای سیدەکانی گرتەوە، بێگومان زەرەری بەدوای خۆیدا هێنات و ئەو زەرەرانە بە نزیکەی 100 ملیۆن ئەخەملێنرێ کە بەهۆی تێکچوونی کۆمەڵێ پرد و هەروەها کۆمەڵێ ئارامکۆ بە تایبەتی لە سێ گوندی سەرەکی دوورەمڵک و هەروەها نزاریە و گوندی هۆرەیس کە لە ئێستادا بەشێکیان هاتوچۆکردنیان تێدا سەخت بووە. جگە لەوەش زەرەر و زیان بە ڕێگە و بانی چەند گوندێک کەت و هەروەها تۆڕەکانی کارەباش بێ زیان نەبوون. هەر لە دوێنێوە هەم لە ڕێگەی سەرۆکایەتی شارەوانیمان و هەروەها فەرمانگەی کارەبا جگە لەمەش لەلایەن بەڕێوەبەرایەتی چاککردنەوە و پاراستنی ڕێگەوبان هەوڵەکان جدین بۆی بتواندرێت ئەو زەرەر و زیانانەی کەوا هەن کەم بکرێتەوە، هەروەها ئەو خەلەلانەی کەوا دروست بوون لە هاتوچۆکردنی هاوڵاتیان لە گوندەکان بەرەو چارەسەر بڕۆن. بەشێکی چاکراونەتەوە، هەروەها بەشێکی تریش ماوە. هەندێکیشیان پێویستیان بە دەرخستەی تایبەت هەیە بۆ ئەوەی بتواندرێت لە داهاتووە بە شێوەیەکی باشتر دروست بکرێتەوە، بە تایبەتی ڕێگەی دوورە مڵک کە لە ڕابردووش جسرێکی گەورەیان هەبوو بەهۆی لافاوە چەند ساڵ پێش ئێستا ڕۆیشت و نەماوە. ئەوەی کە هەیان بووە پردێکی پیادەی ڕۆیی بوو، ئەویشان ئەمساڵ بەهۆی ئەم لافاوەی کەوا لە ڕۆژانی ڕابردوو دروست بوو لە ناوچوو. دەرخستەی تایبەتی بۆ کرابوو هەم لە ڕابردووە لە نوێشەوە دوێنێ لایەن بەڕێوەبەرایەتی چاککردنەوە و پاراستنی ڕێگەوبان هەوڵەکان جدین بۆ ئەوەی دەرخستەیەکی تریان بۆ دروست بکرێتەوە و بخرێتە بەرنامەی کار بۆ ئەوەی بە زووترین کات چاپ بکرێنەوە. سوپاس بۆ خوا هیچ زەرەرێکی نەبووە بۆ هاوڵاتیانی ئێمە وەکو زەرەری گیانی و هەروا زەرەری مادیش هیچ زەرەرێکی بۆ خانووبەری و هاوڵاتیان لە سنووری قەزای سیدەکان و هەروا گوندەکانی دەوروبەریش نەبووە بەو شێوەیە.